تاقەتترین کامان بە تاقەتتری؟ ئەری. بخوا تۆ لە من نابەیتەوە. چ وەڵا چزانی شاید برمەوە. نا وەڵا نایبەیتەوە. شێخ گرەوی دەکەم دەگەڵت دەیبەمەوە. دەی وەڵاهی حەزەکەم بیبەیتەوە خۆ کە بتوانی بیبەیتەوە. دەیبەمەوە. بەڕاست؟ وەڵا. چ وەخت دەیبەیتەوە بە شەو یان بە ڕۆژ؟ هەر وەختێکی تۆ بیڵێی. نا نا تۆ بڵێ بە شەو ئەیبەیتەوە یان بە ڕۆژ؟ بە شەو. بە شەو؟ ئەدی. ئەتوانی بیبەیتەوە؟ ئە بۆ ناتوانم. چۆن ئەتوانی؟ کوا پێم بڵێ بزانم چۆن. ئەلۆ. ئەلۆ. سلام شێخ جان باشی بەقوربان. اهلا وسهلا. سڵامەتی الحملای. ممنون. ممنونم. سپاس. گەیشتیەوە؟ ئەرێ وەڵا شێخ جان ئەوڕۆ بۆ ئاوە لەسەر دڵم مابۆوە هەستم بەوەی کرد ئیسهادم کردووی ناڕەحەت بووی بۆ وا بووی؟ نا نا مەشغولم مەشغول مەسەلە ئیشغاڵە مەشغولم هەر ئەوەیە هیچی تر نییە. باشە بەقوربان وەڵا بڕەک ناڕەحەت بووم گوتم نەوەکو ئیسهادم کردبێی نەوەک ناڕەحەت کارێکم نا کردبێت نا و عادیە ناڕەحەت بووبی. عادیە شتی وا نییە نا. باشە بەقوربان ئەوە بە هەموو دەمای خۆم جوان باش. کردەوە پرچم جوان کردەوە و ئەتۆش ئاوت کردەوە ناڕەحەت بووم ئیسهاد بووم گوتم زانم نا چم نا کردووە بووە عادیە عادیە باشە هیچ بەقوربان. نییە نا عادیە باش باشە خواحافظ. باشە چاوی منی چاوت ماچ دەکەم.